چراغ قوربانن چراغ قوربانن اینە عەیدن و جەژنە قوربانن زەمزەمەی تەوحید ڕای حاجیانن قوربانی قوربان ئەمرە سوبحانن دارا و نەدارا و مسکین و دەروێش مەکەرۆ هەرکەس قوربانی پەیوێش تۆیج ئەمن بەرە و قوربانیگا قوربانیم کەرە چون خەلیل الله تێغە بێ دەرێغ بنیەم نەگەردەن تێغە بێ دەرێغ بنیەم نەگەردەن جار دە بەشاردا قوربانیم کردەن منیش بەو قوربان منەتبارەنەن قوربانی قوربان باڵای یارەنەن